بۆ یەکەمین جار لە هەرێمی کوردستان ساڵڕۆژی جیهانی بێهۆشکاری یادکرایەوە و لە سلێمانی مەڕاسیمێک لەو بارەوە بەڕێوەچوو کە تێیدا نمایشی ڕۆڵی بێهۆشکارەکان لە نەخۆشخانەکان کرا. ئەمە کاتێ بەنجی عامەکەین ئەم جیازانە بەکارێنین ئەمە laryngoscope ە بەکارێنین بۆ دانانی tube بۆی ڕێڕەوی هەوا هەناسەیە وەستێنین بێم tube ی بۆ دانین یاخود laryngeal mask ی بۆ دائەنین ئیتر ئەمان عادەتەن بەکارێنین ئەمەشیان بۆ difficult intubation کاتێ بە ناڕەحەت هەنێکیان هەیە بە ناڕەحەت tube و شتیان بۆ داندرێ ئیتر ئەمانیان بۆ بەکارێنین ئەم جیازە. ئەمە لە بوژانەوەی دڵەکەیە بەکاریەت لە بوژانەوەی دڵەکەیە بۆ عەمەلیاتانی کە open heart ە دڵ لە کار ئەخرێت لە ڕێگەی ئەو دەرمانە کە ناوی cardioplegia یە بەڵام ئێمە ئەو دەرمانەمان نیە لە ڕێگەی سۆدیوم پۆتاسیوم و مەگنسیومەوە ئەو دەرمانانە ڕێک ئەخەین لە ڕێگەی کانولایەکەوە کە دکتۆرەکە خۆی ڕاستەخۆ لە ئۆتریەک لە ئۆرتاکەوە ئەیا بە نەخۆشەکە ئێمە CV line ی بۆ دانین لەگەڵ ئەم arterial line یشە بۆ دانین و تر بەپێی بۆ 20 دقە بۆ 20 دقە ئەیوەستێنین. بەڕێوەبەری هۆبەی بێهۆشکاری لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی دەڵێت میلاکیان کەمە و ئەگەر کارمەندە خۆبەخشەکان نەبن ئەوا کێشەی گەورەیان بۆ دروست دەبێت. خۆشبەختانە ئێستا سلێمانی خاوەنی زیاتر لە 50 پزیشکی بێهۆشکاری و نزیکی 300 یاریدەدەری بێهۆشکاریە کە ئەمانە لە ناو هۆڵەکانی نەشتەرگەری و چاودێری ورد شەو ڕۆژیان خستۆتە سەر یەک بۆ خزمەتی هاوڵاتیان بەڵام دیارە لە هەموو شوێنێکە کەموکورتی هەر بەشی خۆی هەیە ئێمە وەکو ئەو کەموکورتیانەی کە هەمانە تەنها کەمی یاریدەدەری بێهۆشکارە لە ناو ناوەندەکانی تەندروستی چونکە ئێمە ئەتوانین ئەگەر عەدەدی یاریدەری بێهۆشکاری زیاد بکەین لە ناو ناوەندەکانی تەندروستی ئەتوانین هۆڵی نەشتەرگەری زیاتر هۆڵی چاودێری وردی زیاتر بکەینەوە تا بتوانین ئاستی خزمەتکردنی بە هاوڵاتیان بەرز بکەینەوە. ئێستا خاوەنی 116 خۆبەخشین لە ناو هۆڵەکانی نەشتەرگەری و چاودێری ورد خزمەت بە هاوڵاتیان دەکەن، جگە لەوە خاوەنی 400 یاریدەدەری بێهۆشکارین کە ئێستا لە ماڵەوەن دانەمەزراون. وتەبێژی تەندروستی سلێمانیش دەڵێت، هەموو هەوڵێکیان بۆ دامەزراندنی ئەو خۆبەخشانەی بەشی بێهۆشکاری خستۆتە گەڕ و هەر دەرفەتێکی دامەزراندن بکرێتەوە، یەکەم بەش کە دامەزراندنیان بۆ بکرێت بەشی بێهۆشکاری دەبێت. بە نسبەت با بڵێین ئێمە بەڕاستی کەمی میلاکمان هەیە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی لە هەموو بەشەکان نەک تەنها لە بەشی بێهۆشکاری بەڵام بێگومان بەشی بێهۆشکاری با بڵێین بەشێکی زۆر وردە و پێویستەوە خودی دکتۆر سەباح بە ڕاشکاوی وتی من ئەگەر دامەزراند بکرێتەوە یەکەم بەش کە داوای بۆ کەم کە دامەزراندن بۆ بکرێ بەڕاستی بەشی بێهۆشکاریە و ئیشی تەواوی لەسەر کراوە بەڕێز دکتۆر سەبا خۆی هەم لەگەڵ وەزیری تەندروستی هەم جێگری سەرۆکی حکوومەت بە سوپاسەوانێ بەڵێنیان پێداوین لە کاتی دامەزراندنا یەکێک لەو بەشانە یاخود ئەو هۆبانەی کە تەواو ئیشی لەسەر کراوە بۆ دامەزراندن چکە پێویستیکی تەواومان پێێتی بەشی هۆبەی با بڵین بێهۆشکاریە کە سەر بە دیوانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی. لە ساڵی 1846 ەوە هەموو شانزەی تشرینی یەکەمێک بە ڕۆژی جیهانی بێهۆشکاری دانراوە و بۆ یەکەم جاریشە لە هەرێمی کوردستان لەو ساڵ ڕۆژەدا مەراسیم ساز دەکرێت. لە پارێزگای سلێمانی لە پەیمانگای تەکنیکی سلێمانی لە ژێر ناوی سڕکردن و لە کۆلێژی تەکنیکی تەندروستی سلێمانی لە ژێر ناوی تەکنیکی بێهۆشکاری دەرچووانی بەشی بێهۆشکاری دەردەچن کە لە ئێستادا سەدان دەرچوو چاوەڕێی دامەزراندن دەکەن و لە ماوەی ڕابردووشدا چەندین جار خۆپیشاندان و گردبوونەوەیان بۆ ئەو مەبەستە ئەنجام داوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.